وە یەکۆ ئاگری ئەدەی. بەلام دەستی کامان ئەسوتێ لە کێ ڕاست ئەکات لەگەڵ خوای خۆیا؟ ئەنا ئەو هیچی پێ نیە مامۆستا ئەوەتا پێت بێژم نە عیلمێکیشی پێ نیە. یەمە هەزاران کتێبمان هەیە لەبارەی تەریقەت و حەزرەتی شێخ عەبدولقادری گەیلانی خۆی بە تەنیا لە ئێران و هاتووە کاتی خۆی منداڵ بووە چون ڕاستی کردوە بەو مەقامە گەی ئەو مامۆستا بە چی گەییە؟ بێ من و مامۆستا تاقیەکەیم و ئەمە ئیزاعەیە و هەموو عالەم کۆ بێتەوە لە ئەو ساحەی ناوی بازاڕە خۆمان ئاگر ئەدەین بزانین کێ ئەسوتێ و کێ ناسوتێ. دەروێش یەعنی ڕاستی، دەروێش یەعنی دڵ پاک. کەواتە بۆچی ئێوە ناسوتێن؟ تۆ ئەڵێی ئێمە ناسوتێن، ئێمە ڕاست ئەکەین. ئێمە عەقیدەمان هەیە. هەر لەبەرئەوەی دەروێشن؟ بە خوا هەیە، بە قورئان هەیە، بە پەیغەمبەر هەیە، حاڵی بوویت؟ ئەو عەقیدەی ڕاست نییە. هیچێکی پێ نییە مامۆستا. وەرە من و مامۆستا دڵی من و مامۆستا چی تیایە؟ ئەوە زانی من چی تیایە، ئەو من نازانی ئەو چی تیایە. هەنی ئەو پڕە لە بوغز و کینە. ئەگەر ڕاست ئەکا بچێ شەرابخۆرەکانی ناوی بازاڕ بێتە سەری ڕێگا. نە لەگەڵ دەروێشا مەناقەشە بکا. ئەگەر پیاو بێ لەگەڵ منا مەناقەشە بکا، وەڵاهی وەڵاهی ئەگەر دەسم نەسووتان لەناو ئاگرا، هەنی من دەرنەهات من درۆ ئەکەم. بەڵێ بەڵێ سوپاس بۆ تۆ. گوێ بگرە دادە با قسەم تۆ تەواو کەم. هەزاران کتێب هەیە لەبارەی تەریقەت و یەک بچۆ هەموو کتێب هەموو عالمە گەورەکان هەمووی دەروێش بووە. بەڵێ زۆر باش.